ساڵێک بەسەر گرتنی ئەم وێنەیە لە ساتە خۆشەکانی ژیانیان تێنەپەڕیوە، بەڵام دواتر ژیانیان دەگۆڕێت بۆ تراژیدیا. ئەمە پارچەکانن، ئەگەر لەم خەوەزەی ئەو پەراسوێکی شکاندوم. قوربانی بردوومانەکەی هەفتەی ڕابردووی سەیرانگای کونەماسین. بردەکاری چرکەساتی تەواوی ڕووداوەکە تەنها لای ئەم خێزانەیە. پێش ئەوەی ڕووداوەکە ڕووبە دەدەخەیەک پێشەوە ئیشێک بوو، چون بە دەمی شەکەوانی و خێزانم لەوێ بوو. کاتێک گەڕامەوە پێش من مەرزێک ئاگام لێ بلو لە دوکانەکە، وەسا برادێک دا بەزی چوو دوکانەکە گەر چون برادەرەکە لێ بوو. تەخمن 4-5 دەخەی پێش من گەشت بووە برادەرەکە، داوای هێلکەی کرد، هێلکەکانی لەسەر مێزی دوکانەکە دانابوو. تێم هێلکانم بۆ پێسەرەوە ڕێم دوورە، گوتم باشە بەسەر چاو. لە کاتی پێچانەوەی هێلکەکاندا برادەر ئەو برادەری پەکەکە لەگەڵ ما بوو پێکەوەین، ئەو کارتۆنەکەی گوتم تیپەکەم لێ. لەو کاتە موشەکێک یای لەو دوکانەکەی منەوە، بەشێک لەو موشەکە ئامانجەکە لە ناو دوکانەکەی منابوو، هاتە ناو دوکانەکەی من و دوکانەکەی منی کردا ئامانج. ئەوە بوو بۆ هۆی کوژرانی پەکەکە و برینداربوونی خۆم و خێزانم و دوومداڵەکەم. بردوومانی کونەماسی لەلایەن فڕۆکە جەنگیەکانی تورکیا قوربانی و برینداری لێکەوتەوە. دۆخی تەندروستی خانەوادەکەی کەیوانکاوا بەو شێوەیە پێمان دەڵێت ئەوان بوونەتە قوربانی بوونی گەریلەکانی پەکەکە لەو ناوچەیەدا. لەبەر بژێوی و دابینکردنی پێدایسی بۆ ماڵوومناڵ هەستان ڕۆشت و بەزێزی باو باپیران بۆ کونەماسی. لەوێ هەستان بە دروستکردنی ئەو دوکانە نزیکەی ساڵێ زیاتر خەریک بە 1000 چەشمە سەری و دەتە سەری هەتا ئەو دوکانەم دروست کرد. ژیان هەرگیز بە خۆی لێ نایەتەوە. بە حکمەوەی خێزانم لەلایەک هێشتا هەر لە خەسەخانەیە، ئیتر نازانم کەی دەرەکرێ، کەی تاو چاک ئەبێت، چاکی لە خەسخانش دەرکرێ ئەبێت 4-5 مانگێکە تەحملکەین، هەتا تەحملکەم لەسەرەوەی هەتا قاچی سەناعەش بێ، هەتا قاچی سەناعی بۆ داندرێ ئەکرێتەوە سەر قاچی خۆی. ئێستا بگرێ وەک مناڵێکی ساوای لێ هاتووە. مناڵیشم ئەوە یەکیان پارچەی لە سەریایەتی تتەوە کە لە ئەللا داومەتە دەست خوا چی ئەبێت چی لێ ئەوە خوای گەورە خۆی زانێ. خۆشم هەموو دیانم پارچەی و پڕە لە پارچە، تام دەخێ پارچێک دەرناتووە. بۆی ئەم دەخێ هەتام دەخێ لە تا ئازاری شەوان لە تا ئازاری سنگم و ئاژنۆم خەوم لێ ناکەێ. بەرکەوتەی سەرەکی ڕووداوەکە پەیمانی خێزانی کاوە بووە کە لە بردوومانەکە قاچێکی لەدەست دەدا و بە خێرایی دەگەیەندرێتە یەکێ لە نەخۆشخانەکانی سلێمانی. ئەمانەوێ بزانین تەندروستی و چۆنە ئێستا؟ وەڵای باشترین. بەڵێ. چەند شوێنت برینار بووە؟ وەڵای بۆ بریناری قاچێکم ئەوە هەر دەستبەجێ قاچم کوتا، قاچەکەی تریشم شکاوە لە دەستی لاوە، ئەمەلیاتێکم کردو دانێک تریشی ماوە، هەردوو خۆڵیشم ماوە، چاویشم ڕەعات لە بێم خۆم نەماوە. وەم لێ هاتوو بە جددی ناتوانم بگەڕێمە بۆ شوێنەکە. شوێنێکی زێدی خۆمە، یعنی وەکو شوێنی خۆمی لادۆی هەوسەرەکەمە، بەڵام ئێستا هەلی منە ناتوانم بۆ سەردانیش ڕۆژێکی بچمە بۆ ئەوێ، چکە پەخەورەکەم جارێکی دەگە بێت بچمە بۆ ئەوێ هەمان شت ڕووباتەوانێ. لەبێرەوە هیوادار ڕێ لەو شتە بگیرێ، شتکەسانێکی تریش دەدوای بنە نەبنە قوربانی. چیرۆکی ئەم خێزانە کە بوونەتە قوربانی بردوومانەکانی فڕۆکەکانی تورکیا بۆ سەر گەریلەکانی پەکەکە لە نزیک شوێنە گەشتیاری و گوندەکانی کوردستان نمونەیەکن لەو سەدان چیرۆکەی کە تێیدا دواجار هاوڵاتیانی سەفیل دەبنە قوربانی. دالیا کەمال، کوردستان 24، سلێمانی.